السلام عليكم ورحمة الله وبركاته. خوش يستكان أم قبل سانيك إيه وديبينن فريت لا خلقي دولة مندو هجارو فقيرو دا صلاة دارو بيد صلاة كهميان بيك جاري أم جياني دنيانا جيهشتوا من برسيارك لإيه ودكم أقر بيتو إستا يكيك لأهلي أم غورستانا بقرتو جياني دنيا آية چی دەکات؟ آية بەردەوام كاتەکانی لەخوا پەرستی و عبادەتی خوای پەروردگا صرف ناکات بۆچی وا دەکات؟ چونکە بەهەشت و دۆزەخی بەچاوی خۆی بینیوە، فریشتەکانی بەچاوی خۆی بینیوە، دەزانێت کەوا هیچ شەک و گومانێکی تێدا نیە. خۆشەویستەکان، با ئێمە دڵنیابین کە ڕۆژێک دێ ئێمەش وەکو ئەمانە دەمرین و دەچینە ئەو شوێنەیە. وهي بيست لسر ايمي مسلمان تاوكو جيان من ماوا لخمي او دابين كوا خواي پرورگا لخو من راضي بكين پیش او روجك بيت كوا بشيماني هیچ سودی نبه. خوش بستكان امام عثمان رضا و رحمتي خواي لبيت كادك دچو سر گورك يان باس قبري لا دكرا دستي دكر بگريان او انده دگريا تاوكو ريشي تر ابو كادك كوا پرسياري ان ليه كرت تیان باشە بۆچی باسی بەهەشت و دۆزەخەکەین تۆ ناگری، بەڵام کاتێک باسی قەبر و مردن دەکرێت تۆ دەستەکەی بەگریان. وتی چونکە من بیستوومە لە پێغەمبەری خواوە سەلی الله علیه وسلم، فەرموویەتی قەبر یەکەم مەنزڵگەی ڕۆژی قیامەتە. هەر کەسێک لەمەدا ڕزگاری ببێ ئەوە باقی شتەکانی تری لەسەر ئاسان دەبێ، بەڵام پەنا بەخوا ئەگەر کەسێک لەمە ڕزگاری نەبوو باقی شتەکانی لەسەر گران ئەبێ. وهروها فرمي بستوما لبيغمبري خواه صلى الله عليه وسلم فرميتي هيچ منظركم نبيني وهيچ وينيكم نبيني وقد إلا قبر لو ترسنا اكتر بوا بوي خوش ويستكان. والله روش يكدي همو يكيق لأيما دمرين داچين أمش وينيا بويا بيوسة لسر من كاتا كان من لا اشتباش دا بسر برين كاتا كان من بفيرو ندين چونك سون بخواي پرودگار ئەوەی کە سوود من پێ دەگەینێ ئەو کاتانەمانە کەوا لە عیبادەتی خوای پەروردگارە سەرفی دەکەین. بۆ ئەو خوشکوبرایانەی کەوا شەو تا بەیانی بەدیار فەیسبووکەوە خەریکی شتی بێ سوودن، ئەبێ بزان لە ڕۆژی قیامەتدا یەک هەنگاونانن پرسیاریان لێ ئەکرێ سەبارەت بەو تەمەنیان کەوا لە چی بەسەریان بردووە. بۆیە خۆشەویستەکان ئەبێ ئێمەی موسڵمان بە ئاگا بێینەوە، بیرێک لە حاڵی خۆمان بکەینەوە کەوا سبەینێ وەکو یەکێک لە هەموو ئەم قەبرانە دەچینە ئەو شوێنەیە تەنها و تەنها کردەوەکان من استفاده هەیە. بۆیە پێویستە لەسەر ئێمە مسلمان زۆر بە ئاگا بین، زۆر وریا بین، هەمیشە مردنمان لە پێش چاو بێ، هەمیشە یادی مردنمان بکەینەوە. هەر وەکو پێغەمبەری خوا سەلی الله علیه وسلم فەرمیە باشترین کەستان ئەو کەسانن کەوا ئەخلاق و ڕەوشتی جوانە، و زیرەکترین و عاقڵترین و ژیرترین کەستان ئەو کەسانن کەوا زۆر یادی مردن ئەکەن. بۆیە پێویستە لەسەر ئێمە مسلمان بەردەوام یادی مردن بکەین، بەردەوام سەردانی گۆڕستان بکەین، بۆ ئەوەی بزانین ئەم دنیای کۆتایی دێ، ئەم دنیای کۆتایی دێ و بۆ هەموو یەکێک لە ئێمە نامێنێ، بەڵکو ئەو قەبرەیە دەبێتە شوێنی دوا مەنزڵگای هەموو یەکێک لە ئێمە. کە داواکارم لە خوای پەروردگار عاقبەتی هەموومان بەخێر و گێڕێ. والسلام علیکم و ڕەحمەتوڵڵاهی و بەرەکاتوو.